کاتەکانی کەرکووک هێندەی دیکە ورایان پێدەبەخشێ و سووریان دەکات لەسەر بەڕێوەنگاربوونەوەی تیرۆرستانی داعش و پارێزگاریکردن لە خاکی کوردستان بە گشتی و کەرکووک بەتایبەتی ئاشکراشی دەکەن بە یەکهەڵوێستی پێکاتەکانی شارەکە و پشتیوانیکردنیان لە هێزەکانی پێشمەرگا تیرۆرستان لەناو دەچن و سەنگەرەکانی بەرگری دەبنا گۆڕستان بۆ تیرۆرستان. خوێنبەخشین هەوڵدانە بۆ پاراستنی ژیان و زیندوێشتنەوەی. جا ئەو خوێنبەخشینە چ لە بەرەکانی جەنگ دەبێت کە پێشمەرگا بۆ پاراستنی ژیانی کۆمەڵانی خەڵکی دەیبەخشێت، چ خوێنبەخشینی کۆمەڵانی خەڵک بێت بۆ هاوکاریکردنی پێشمەرگا بریندارببووەکانی سەنگەر. بۆیە کۆمەڵانی خەڵکی بە ئەمەک لە پێکاتە جیاجیەکان خوێن دەبەخشن بۆ پێشمەرگا، وەک هەوڵێک بۆ هاوکاریکردنیان و پێشمەرگەکانی کوردستانی ژێرای بەرزنرخاندنی و هەنگاوی پێکاتەکان تاکید دەکەنەوە. ئەواڵوێستەی کەرکووچەکان ئەوەندەی دیکە سوورتریان دەکات لە بەرخودان و داکۆچیکردنی زیاتر لە خاک و خەڵکی کوردستان. ئێمە وەکو هێزی پێشمەرگا کە ئەبینین خەڵک خوێن لە جەستەی خۆی دەرەکا بۆ هێزی پێشمەرگا، بۆ پێشمەرگا ئازاکانی سەنگەرەکان، ئەو پەڕی دڵسۆزترە بین، ئەو پەڕی خۆمان بەوە ئەزانین هەرچیمان کردبێ هەر کەممان کردووە. ئەبینیم ملەتی خەڵکی کەرکووک بەتایبەتی هەموو نەتەوەکان ئەبینین هێزی پێشمەرگا بە ڕوحێکی گەورەوە و بە خوێنی خۆیان بەختەکەن لە پێناوی کەرکووک و هەموو کوردستانە. بۆیە ئەوانیش ئێمە جێگەی شانازی و دەستخۆشیان لێیەکەن کە ئێستا بە هەموو نەتەوەکانەوە هەڵدەسن بە خوێنبەخشین و بە کۆمەک و هاوکاری هێزی پێشمەرگا ئەمە جێگەیەکە وەکو ئەوایە لە سەنگەرەکانی پێشەوە بن. ئێمە وەکو پێشمەرگەیەکی بەرگری و فریاکەوتنی گەرمیان ئامادەین خوێنی خۆمان ببەخشین بە خاکی کوردستان، ئامادەین پارێزگاری لە کەرکووک بکەین کە قودسی کوردستانە. ئەو نەتەوانە دڵنیا ئەکەینەوە هەتاکو ئێمە مابین دڵنیا بن بۆ خۆیان بنون بە ئارامی بخەون. هێزەکانی پێشمەرگا لە ناوچە و سەنگەرە جیاوازەکانەوە بەرپەرچی داعش دەدەنەوە و تێکیان دەشکێنن. تاکیدیش دەکەنەوە قوربانیدانەکانی ئەوان بۆ پاراستنی نەتەوە و ئاین و مەذهەبە جیاوازەکانە. لە هەشت مانگی ڕابردووە بەردەوام و بێوچان لە بەرگری و لە ڕاوەدوونانی چەتەکانی داعش بووینە. پەیاممان ئەوەیە هەرچی زووە دەبێت لە هێزی پێشمەرگە خۆیان لادن، ئەوان شەڕی هێزی پێشمەرگەیان پێناکرێ. ئێمە هەمیشە فەرماندەکان یانی خۆیان پێشی پێشمەرگەکانە قوربانی، وا نەزانن ئێمە هێزێکین ماندووە بین ئەوان نەتوانن بێن بەسەرمان ئازاڵ بن. ئێمە خاکی خۆمان بۆ کەس بەجێ نایەڵی. هاتونی لێرە ڕوبەڕووی ئەو داعشە چەتە پیسانە بووینەوە، من خۆم دوو برام شەهیدە، مامێکشم نزیگەی شەش مانگ لە جەرەولا شەهید بوو بەدەستی ئەو داعشە پیسانەوە، و هێشتا من ئامادەم بەرگری لە خاکی خۆم بکەم. یەک بستی خاکی کوردستان بە هەموو دنیا بە هەموو داعشێک ناگۆڕینەوە. ئامادەم من لێرە هاتووم لێرە خوێنی خۆم بڕژێنم بۆ کوردستان و بۆ کەرکووک. زۆر پێخۆشحاڵین کە لە سەنگەرەکانە پێشمەرگەما بریندارە بێ لە سلێمانیەوە، لە گەرمیان و لە هەموو شوێنەکان ئەو هاوڵاتیانە ئەشنە پیری ئەو زامار و بریندارانە کە خوێن ئەدەن بە زۆربەی کەلار لە سنوورەکان نزیکە کەرکووک کفری هەموویان ئامادەن بۆ خوێنبەخشین بۆ پێشمەرگا. کەرکووک خاکی کوردانە و هەتا ئێمە مابین لێرە هەر خاکی کوردانە بێت و بە هیچ بۆ هیچ لایەک و هیچ لایەن و هیچ نەتەوەیە چۆڵی ناکەین. بازی هەواڵ مامزەلال وای فێر کردوین کە هەمیشەیە گرتو بین لەگەڵ نەتەوەکانی ترا تەبا بین وەک برابژین لەگەڵیان، و وایشی فێر کردوین هەتاوەکو دوا قەترەی خوێنمان وازە کەرکووک نێنین، چکە کەرکووک خاکی کوردان. لە هەردیەک داعش هەوڵی دابێت پەنجا بۆ خاچی پیرۆزی کوردستان درێژ بکات، ئەوا پێشمەرگا وەک شمشێرێکی پۆڵاین ئەو پەنجەی بڕیوە و ڕێگەی نەداوە خاچی پیرۆزی کوردستان گڵاو بکەن. کەرۆ محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. هاوڵاتیان و سەرۆک عەشیرەت و کەسایەتیەکانی داخۆ گرتبوونەوەیەکیان بۆ پشتیوانیکردنی